ما گروپی یک براین کووین تو ناو من ناو گروپی که قوازانی شهر سلیمانی حساین امرو یکم روز معنا و دابین کردنی 6000 مال که از راق هم بینه داوال خلقی بشرفی کردوسان کین ل عراق کین هیچ کس ل لای خو و خدمت با فقیر و جاران کا ایشی کی باشکا اما هستی که نتوایتی همو وقتی ایمال تنگانه نبین اما تنگانه که تو تپیش و با ملت کمان با تواوی کره ارز هموی گرتو تو هر یکی للای خوی و خدمتی بکا ایشی که باشکا و سپاستانک سنتری فریاک اوتنی خیرای سو بیسو دوا روزانه امتی مکان مال آمده باشی آیا که پیگ هاتون لپانزه تیم لناو
سنتری شهر سلیمانی 24 کاژمیر لە خزمەتی هاوڵاتیانن خۆتان ئەزانن ئەم ڤایرۆسە کە ڕووی کردۆتە هەموو جیهان هەموو جیهانی تەنیوەتەوە نێو سەرقاڵ بوون بەم ڤایرۆسەوانێ خۆ دەزانن ئەزانن هەرێمی کوردستانی کردۆتەوە و شاری سلێمانیشی کردۆتەوانێ داوا لە هاوڵاتیانەکەن پابەند بن بە ڕێنمایەکانی تەندروستی کە ڕۆژانە ئێمە جەختی لەسەر ەکەینەوانێ لە ماڵەکانی خۆیان نێنە دەرەوە تێکەڵاوی خەڵک نەبن هەتاوەکو ئەم حاڵەتە تەشەنە نەکات و خۆتان ئەزانن وڵاتان هەر هەمووی بە شێوازێک پێیان ناڵێنن لە سەیتەرە دەرچووە